من ئێستا لە تەلاری هونەرم لە شاری سلێمانی، یەکەم پرۆسەی تیروپشکی پێدانی زەوی بە فەرمانبەران دەستی پێکردووە و لێسادا تیروپشک بەردەوامە. من ئەچمە لای خاتوو لەیلا، سەرۆکی شارەوانی سلێمانی. خاتوو لەیلا، سڵاوە لێبێ، ئەم کاتە باش. ئەگەر فەرموویتە ئێرە، ئەمڕۆ چەند فەرمانبەر زەوی وەرەگرێت؟ بەڵێ، بەناوی خوای بەخشندەی مێرەبان. ئێمە وەکو سەرۆکایەتی شارەوانی سلێمانی لە دوای کردنەوەی دابەشکردنی زەوی لە سنووری بڵێن هەموو هەرێما و تایبەتی لە سلێمانیە، وەکو لە چەند لێدوانێک شاباسمان کردبوو کە لیژنەیەکی باڵامان دروست کرد تایبەت بە دیاریکردنی پێگەکان و لەگەڵ زەویەکان و هەروەها دانانی میکانیزمێ بۆ ئەنجامدانی ڕێکارەکان زۆر بەپەلە، بۆیش فەرمانبەرانی سنووری پارێزگای سلێمانی، ئەوانەی کە سوودمەند نەبوون، بتوانن سوود ببینن لەم بڕیارەی حکومەتی هەرێم. بەدەست خۆشیەوە بۆ هەموو کارمەندانم و ئەندازیاران و فەرمانبەران و ڕێپێوکارانمان کە لە ماوەیەکی زۆر کەمە، لە مانگی پێنجەوانە، ئێمە هەستاوین بە پرۆسەی کوژانەوەی مافی بەکارهێنانی گشت جوتیار، دەست لێڵگرتنی وەزارەتەکان، چونکە ئەم زەویانە زۆربەی زۆری بەناوی شەرت نیە هەمووی بەناوی بەلەدیەوە بێ. بۆیە پرۆسەی ئەنجامدانی ڕاگەیاندن بۆ ئەم زەویانە، پرۆسەی دەرکردنی بڕیاری ئەنجومەنی شارەوانی، پرۆسەی دەست لێڵگرتنەکانی، هەموو ئەمانە ڕەزامەندی لایەنە پەیوەندیدارەکانمان هەمووی وەرگرت تایبەت بە بەو پێگانە، بەو زەویانەی کە دیاری کراون بۆ دابەشکردن بەسەر فەرمانبەرانە. زۆر مناقەشە کرا کە هەوڵ بدرێت لە دەرەوەی ماستەر پلان بدرێت بە فەرمانبەر لەبەرئەوەی زەوی نەماوە، بەڵام ئەوە بوو ماوەیەکی زۆر دراسەیەکی ماستەر پلانمان بە تەواوەتی کرد. ئەو شوێنانەی لە ماستەر پلانە بە سەکەنی دانراوە کە وەکو نیشتەجێبوون، هەوڵمان نا ئەم زەویانە ڕێکارەکانی پەلە بکەین، وەک لەوە یانی ئەمانە دابنێین، ڕێکارەکانی تەواو کەین، وەک لەوەی بچینە دەرەوەی ماستەر پلان، لەبەرەوەی کەمترین کێشەی تیایە زەویەکە، لەبەرەوەی هەموارکردنەوەی ماستەر پلان کاتێکی زۆری هەیە، پرۆسەکەی زۆر زۆر دواخست، بۆیە هەوڵمان نا بەپێی ئەو ژمارە زەویەی کە هەیە ئێستا لە سنووری پارێزگای سلێمانیە هەوڵ بەین کە ئەو زەویانە ئامادە بکەین بۆی بتوانین دابەشی کەین لە پرۆسەیەکی ئاوا شەفافە، بە تیر و پشک، بە بێ جیاوازی دابەشی کەین لەبەرچاوی فەرمانبەران خۆیانە. چەند هەرچەنە پێیان وتی وتیان بیکەن بە بەش بەش، ئەگەر وا بوایە کەمترین مۆزەف ئەمڕۆ لەوانەیە پرۆسەکەی بۆ ئەنجام درایە سا دوو سا پێنج سا نا. وتمان ئێمە چەند زەویمان فریا کەوتین هەتا شەو درەنانێ ماینەوانە، چەند زەوی ئامادە کرا و فریا کرا بخرێتە بۆکسەکە، ئەوەنە فەرمانبەر ئاگادار کراوە کە بێتەوانێ. چ فەرمانگەیەکن؟ ئەوانەی کە ناوەکانیان هاتۆتەوە بەدەست ئێمە گەیشتووە دوێنێ عەسرەکەی، فەرمانبەرانی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکانی سلێمانی، شارەوانی سلێمانی، سەرجەم سەرۆکایەتەکانی کە عایدی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکانی سلێمانی، ئەوەی کە من لە لیستەکە بینیم وەزارەتی کاروباری کۆمەڵایەتیم بینی و هەروەها وەزارەتی کارەبام بینی بەڕاستی. بەڵام ئێمە وتمان چەند فریا کەوین ئەوەنە دایرە ئاگادارەکەینەوە، تەنها فریای ئەوەندە کەوتین.